ئەنجا ئینسان دوعاکانی گیرا دەبن بەهۆی ئەوەی کە سەڵەوات لەسەر پێغەمبەر لێ دەدات. تەماشاکەن ئیمامی عومەر دەفەرموێت إن الدعاء موقوف بين السماء والأرض، کاتێک کە ئینسان دوعا دەکات ئەو دوعایە لە نێوانی ئاسمان و زەوی دەوەستێت، لا يصعد منه شيء حتى تصلي على نبيك صلى الله عليه وسلم. دەفەرمێ ئەو دوعایە سەرناکەوێت، ئەو دوعایە گیرا نابێت هەتا وەکو ئینسان پێش ئەوەی کە دوعا بکات سەڵەوات لەسەر ئەو پێغەمبەری لێدا صلى الله عليه وسلم. بۆیە پێغەمبەر دەفەرمێ صلى الله عليه وسلم إذا صلى أحدكم فليبدأ بحمد الله فليبدأ بتحميد الله والثناء عليه. پێغەمبەر دەفەرمێ ئەگەر دوعاتان کرد بە حەمد و سوپاسی خدای پەروەردگار دەست پێ بکەن، سوپاسی بکەن، الحمدلله بکەن پێش ئەوەی کە دەست بە دوعا بکەی، هەر یەکسەر دەست پێ مەکە برام. ئەنجا دەفەرمێ ثم ليصلي على النبي صلى الله عليه وسلم، دەفەرمێ پاشان سەڵەوات لەسەر ئەو پێغەمبەرە بدەن، ئەنجا دوعا بکەن هەرچی کە دەتانەوێ بپاڕێنەوە لە خدای پەروەردگاری خۆتان. ئەوە پێغەمبەر پێمان دەفەرمێ صلی الله عليه وسلم. ئیمامی عومەر دەفەرمێ ئەو دوعایە لە بەینی ئەرز و ئاسمان ڕادەوەستێت تا سەڵەوات لەسەر پێغەمبەر دەدەی، ئەنجا دوعایەکەت گیرا دەبێ بەهۆی ئەو سەڵەواتەی پێش ئەوەی کە دوعا بکەی سەڵەوات لەسەر پێغەمبەر بدە صلی الله عليه وسلم.